ئافراح ئیبراهیم ئافرەتێکی خاوەن پێداویستی تایبەتە خەونواوەتی ئەو گەڕانەوەی هێزە بۆ قاچەکانی ئەو ئاواتەشی لە یەکێک لە تابلۆکانیدا نەخشاندووە. ئەم ئافرەتە شێوەکارە بە چەند تابلۆیەک یەکێکە لە بەشداربووەکانی پێشانگایەکی هونەری کە گروپی هیوای باوەنوور لە ناحیەی باوەنوور سازیان کردووە. خۆم خولێ هونەریم بوو لە تەمەنی دە ساڵیوە ئیشی کە دەستی ئەوانم ئەکرد، بەڵام وەکو دەستم دابێت ئیشی تابلۆ ئەو شتانە و پێشانگا بەشدار بم. لە 2000 تا ئێستا بەشدارم. خاوەنی سی پێشانگای هاوبەشم. لەم پێشانگایە بە چوار تابلۆ بەشدار بوومە. ئەم پێشانگا هونەریە لە پێشانگای شێوەکاری و پەیکەرتاشی و فۆتۆگرافی و کاری دەستی خانمان پێکاتووە. لەگەڵ ئەو کارە هونەریانەشدا گروپی نەوای باوەنوور بە گۆرانی و میوزیکی کوردی بەشێک بوون لەو چالاکیە هونەریانە. وەکو گروپی هیوای باوەنوور کە پێکاتووە لە چەند گەنجێکی خۆبەخشی ئەم شارە، لە درێژەی کار و چالاکیەکانماندا هەستانی بە نمایشکردنی چالاکیەکی هونەری. ئێمە مانوێ لە ڕێگەی ئەم جۆرە چالاکیانەوە بە خەڵکی دەرەوە، بە خەڵکی دەرەوەی شارۆچکەکەی خۆمان شارۆچکەی باوەنوور بڵین. شارۆچکەکەی ئێمەش خاوەنی چەندین گەنجی بەهرەمەند و بەتوانایە. بەشداربوونی ئەم چالاکیە هونەریە بەشداریکردنیان لە چالاکیەکەدا بە گرنگ دەزانن، چونکە بە وتەی خۆیان توانیویانە لە ڕێگەی نمایشکردنی بەرهەمە هونەریەکانیانەوە توانە و بەهرەکانی خۆیان بخەنە ڕوو. من وەک خانمێک بەکاری دیزاین جلوبەرگ بەشداریم کردووە و ئەم جۆرە چالاکیانە زۆر گرنگە بۆ ئێمە، بۆی زیاتر بەهرەکانی خۆمان تیادەخن. و ئەمە یەکەم جارە پێشنگایەکی و ئاکرێتەوە لە شارەدێ باوەنوور و هیوادارم زیاتر بکرێت، بۆی زیاتر بتوانین بەهرەکانی خۆمان دەخین. بە دوو فۆتۆ بەشداریم کردووە لەم پێشانگایەدا، ئەوە حوتەمین پێشانگاشمەیەکی نێودەوڵەتی و شەشی ناوخۆیی. ئاماجی من لە کاری فۆتۆگرافیا گەیاندنی هونەرەکەمە بە هەموو جیان و سروشتی کوردستان بە تایبەتی بە گەلانی دنیا. و لەم کار و چالاکیانەش ئاماجمان ئەوەیە ئەنی باوەنوور هونەر ئاشکەینەوە لەگەڵ باوەنوور، بەڕاستی دابڕابوو لە هونەر. بەوتەی بەشداربوونی ئەم چالاکیە هونەریە ماوەی چەند ساڵێکە ناحیەی باوەنووری سەر بە قەزای کەلار لە چالاکیە هونەریەکان دابڕاوە. هەر بۆیە بەوتەی ئەندامانی گروپی هیوای باوەنوور کە لە کۆمەڵێک گەنجی ناحیەکە پێکاتوون یەکێک لە ئامانجەکانیان پەرەپێدانە بە چالاکیە هونەریەکان لە ناحیەکەیاندا. پاڤێڵ عەبدوڕەحمان کێنن، ناحیەی باوەنوور.